وفدی کرمی کردستان سردانی ولاتی اردنیان کرد که نوێنەرایەتی حکومەت و بەرهێنەران و هاوەردە و نارینکاران تێیدا بەشدار بوون ئامانجی بتەوکردنی زیاتری پەیوەندیەکانی نێوان بەتایبەت پەیوەندی ئابوریەکان و بەرهێنان بوو لە نێوان هەردوو ولادە لە نێوان هەرێمی کوردستان و وڵاتی ئوردندا بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز کاک عەزیز سەعید مارکرۆکە بەڕێزیان بەڕێوەبەری گشتی و بەرهێنانی سلێمانین کاک عەزیز سڵاو لێ زۆر بەخێر هادی کاک عەزیز بەینتان باش بەیانی ئێوە بینەران و ویسەران باش لێرەوە بە بۆنەی یادی پێنج ساڵی کۆچی جەنابی مام جەلال گەورە و شکۆی میلەتەکەمان دروست بنێرم بۆ گیانی پاکی و داوا لە خوای گەورە ئەکەم کە ڕۆحی شاد و ئارام بێت دیارە ئێمە لە میانەی ئەو کار و چالاکیانەی کە ئەکەین بۆ تەرویج بۆ بەرهێنان و بۆی بتوانین پەیوەندیەکی زیاتر لە نێوان هەرێمی کوردستان و ئەو وڵاتانی کە کاری باشەکەن لە وەبەرهێنان و بواری ئابوری و بواری بازرگانیدا ئەمانەوێ زیاتر پەیوەندی بتە بکەین و لە ڕێمیانی ئەوەشا ئێمە دیارە وەفدێکی باڵای لە هەرێمی کوردستان کە سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیران و سەرۆکی دەستەی وەبەرهێنان و ئێمە کوبەربەرەتی گشتی وەرهێنانی سلێمانی و ژووری بازرگانی هەرێمی کوردستان و یەکێتی وەبەرهێنەرانی هەرێمی کوردستان و هەناردە و هاوردەکاران ئەمە کۆمەڵەی خەڵکی باش لەگەڵ کۆمەڵێک لە بازرگانان و سەرمایەدارانی هەرێمی کوردستان سەردانی وڵات شانشینی ئوردنمان کرد لەم سێ ڕۆژی پێشودا کاک عەزیز دەزانین کە وڵاتی ئوردن پێگەیەکی گرنگی هەیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بۆ پێی کە زۆربەی کۆمپانیەکانی کە لە بواری وەبەرهێنان بازرگانی لە زۆربەی ناوچەکانی جیهان هەیە و بە هەمان شێوە هەنێ وڵاتی جیهانیش لە ئوردنە کۆمپانیایان هەیە ئەو بابەتانەی کە لە کۆڕبەندەکەدا باسکرا ئەو بابەتانەی کە لە کۆڕبەندەکەدا تیشکیان خراوێت سەر گرنگترینیان چی بوون ئێمە وەکو جەنابتان ئەیزانن وەبەرهێنان لە ئێستاە لە هەموو دنیا بە بازارکردن و بازرگانی لە ئەو لیمیتی زۆربەی وڵاتانی دنیایە بۆ ئەوی بتوانێت ژێرخانێکی بتە بۆ وڵاتەکەی کا دیارە ئێمەش بە هەمان شێوە مەبەستەکە لێی دروستکردنی پەیوەندیەکە کە یەکەم ئوردن وڵاتێکی دراوسێ عێراق و ئاسانە مامەڵە لەگەلانە و ئەوانیش گرنگیەکی باش بە هەرێمی کوردستان هێن بۆیە ئەوەی کامەبەست بوو سێ تەوەری گرنگ بوو یەکەم کاری بە بازارکردن و بازرگانی ئەمە کارێکی گرنگە کە لە نێوان هەرێمی کوردستان و ئەو وڵاتەیە دروست بێ و وەکو دەروازەیەکی باش بۆ ئەوی بتوانی تۆ کاری دێوە بکەی دووەم وەبەرهێنان زۆر گرنگە لە هەموو دنیایەوە لە ئێستا ئەوان گرنگێکی باشیان بە وەبەرهێنان ناوە و ئێمەش دیارە ئەگەر وەرتر قسەی لەسەر بکەم ئەتوانم بڵێم لەو کۆڕبەند و لەو متەدایە کە لە ڕۆژی یەکەما زۆر بە گرنگیەوە ئەحتیمامێکی گەورەی پێرا لەسەر ئاستی نێودەوڵەتی لەسەر ئاستی ڕاگەیاندنەکانی ئەو وڵاتەوە هەرچی پیاوی کار و بازرگان و خەڵکی سەرمایەداری ئەو وڵاتە و عێراقی و ئەوانە هەمووی بەشدار بوون دیارە گرنگەکە لەوایە تۆ هەم لە ڕووی ئابوریەوە پەیوەندیەکی بتە و دروستەکەی و ئەتوانی سوود لە ئەزموونەکانی ئەوان کە ئەوان وڵاتێکی کۆن وە توانای وڵاتێکی جێگیریشن کە ئەمە هەمووی دیارە لە سەلوبەندی هەم ئەحتیمامی حکوومەتی هەرێمی کوردستان بە بابەتەوە ئەحتیمامی با بڵین شانشینی ئوردنی بە هەرێمی کوردستان کە بەلایەوە گرنگ بوو کاریگەری تەبەن سیاسی و ئابووری و وەبەرهێنانی باشی لێکەوێتەوە کاک عەزیز چشتی کێوێ مای سەرنجە بۆیەوە مای سەرنجڕا کێشان بوو لەو ڕۆژانەی کە لەوێ بوون ئەوەی کە مای سەرنج و زۆر ئەوە بوو ئەوان دیارە هەرۆکو باسم کرد ئەوان وڵاتێکی کۆنن و وڵاتێکن دیارن لە ناوچەکەیەوە گرنگیەکی زۆریان ناوە بە وەبەرهێنان کە لە وەبەرهێنان لەوێ وەزارەتێکی تایبەتی هەیە و دووەم خەڵکانێکی خاوەن کار لەوێ لە عێراقە ڕۆشتوون و نزیکەی 24 ملیار دۆلار
خەڵکی عێراق لەوێەوە بەرهێنانی کردووە بە سەرمایەدارێکی زۆری کورد و عێراقی لەوێن و سەدایەکی باشی لێکەوتەوە بۆ پەیوەندی و ئاڵۆگۆڕی زانیاری لە نێوان هەردوولا بۆ بتەوکردن و چاکترکردنی یارە ئەگەر باس لە وردەکارەکانی ئەو کەمکە ئێمە ئەو شاندەی حکوومەتی هەرێم بە جوانی کە باسی لە کاری بازرگانی و وەبەرهێنان و بازرگانی کردووە یاسای وەبەرهێنانشی تەڵێکی باشی بۆ کرا لە کۆرپەندەکەیە و هەلەکانی وەبەرهێنان خراە بەردەستی ئەوان و توانیمان ئەزبوونەکانی ئەوان لە یاساکەی ئەوان چی لە لای ئێمە هەیە کە ئەکرێ با بڵین دایمەن تۆ لە هەر بابەتێکە کۆمەڵێ خاڵی با بڵین نەرێنی هەیە و کۆمەڵێ خاڵی ئەرێنی هەیە ئەکرێ ئێمە تەجاوزی ئەو خاڵە نەرێنانە بکەین و بکەین بە خاڵی ئەرێنی بۆ خۆمان بۆ یاسای وەبەرهێنان بۆ کاری بازرگانیمان بۆ زیاتر وەبەرهێنەرەکان بتوانن پەیوەندیکی ڕاستەوخۆ دیارەوە ئێمە هەر لەسەر بەندی ئەم چەند ڕۆژی کارمان لەوێ توانیمان سەردانی وەزارەتە گەورەکانی ئەو وڵاتە بکەین وەکو وەزارەتی وەبەرهێنان و وەزارەتی گەشت و گوزار و وەزارەتی بازرگانی و پیشەسازی و وەزارەتی اقتصادی ڕەخەمی کامە شتێکی گرنگە لە وڵاتە هەیە و لای ئێمە چکم ئەوان لە بواری و تەکنۆلۆژیای ئایتیا زۆر پێشکەوتون ئەوان و وڵاتێکی پێشکەوتوە کرێ سوول لە ئەزمەکانیان و هەروەها وەزارەتی ئەشغاڵ و ئیسکان کە ئێمە ئەم کۆمەڵە بابەتانە زۆر گرنگن بۆ ئێستای هەرێمی کوردستان چکم هەم بابەتی نیشتەجێ بوون و ئێمە داوای مان کرد کە ئەوان ئەو ئەزمونانی کە کردوانە لە بواری نیشتەجێ بوونا چین و بتوانین ئێمەش وا بکەین کە شتێک بکەین باش بۆ خەڵکی بکەین و لە بواری وەبەرهێنانە بگشتی بوارەکانی تری وەبەرهێنانە خۆتان زان گەشت و گوزار و ئێسایی دنیاە هەموو بابەتێکی گرنگی هەموو دنیاە و بازرگانی پێشڕەوی کارەکانە ئێسایە و ئەمانە کاری خاڵی گرنگ بوون ئێمە لەگەڵ وەزارەتەکان تاوتێمان کردووە دوو ڕۆژی زۆر شڕ و پڕ و چەند دانیشتنێکی زۆر گەورەمان دروست کرد کە هەموو بازرگانان و هەموو خەڵکی با بڵین دەسەڵاتی ئەو وڵاتە و خەڵکی عێراق لەو وڵاتە و حەتا گەشتە بابەتی خوێندکارانی کورد و عێراقی لە وڵاتە بەشدار بوون لە دانیشتنەکان و لە خوانەکان و لە ئەوانە یعنی بوو بەکارێکی زۆر گەورە و دەنگێکی گەورەی لە میدیاکانی ئەو وڵاتانە دروست کرد هەڵبەتە دڵنیام کە ئەنجامێکی باشی ئەبێ و ئاڵوگۆڕێکی باش لە زانیاری و لە توانە و ئێمە کاغەزیزە ئێوە چیتان هەبوو بیبەخشن بەوان ئێمە شتی زۆرمان هەبووە ئێمەش کەمتر نین لە وڵاتانی دنیا هەڵبەتە ئێمەش شانازی بەوەکن کە ئێمە خەڵکێکین توانایەکی باشمان پێیەوە توانین لە محفلەکانی دنیاە بەشدار بین و لە شوێنانی تریش بەشداریمان کردووە لە کۆڕ و کۆبنەکانە بەڵامی زیاتر بەڕاستی و ئەو وڵاتە گرنگی بە وەفتی کوردستان نا و پێشوازیەکی زۆر گرم و حسابێکی تایبەت وەکو ئەوەی هەرێمی کوردستان هەرێمێکی زۆر ڕاستەوخۆ مامەڵی لەگەڵا ئەکردین لە ئەسەر ئاستی بەرزی ئەو وڵاتە کە ئەمەش بخۆی کارێکی گرنگە لە ڕووی سیاسیشەوە و لە ڕووی ئابریشەوە تۆ هێزێکی زیاترت یاتێ بۆی بتانی ئاسانتر مامەڵە بکەی و ئێمەش هەڵبەتە زۆرمان لەسەرەوە پێبوو کە ئێمە چیمان کردووە لە هەرێمی کوردستان و تا ئێستا توانیمانە زیاتر لە 60 میلیارد دۆلار کاری وەبەرهێنان بکرێت لە هەرێمی کوردستان و هەرێمی ئێمەش هەرێمێکی جوان و جوانەوە خاوەنی کۆمەڵێم قەوماتی باشە بۆ وەبەرهێنان بۆ بازرگانی و بازارێکی باشە بۆ ساخرنەوەی کاڵای دنیا و ئێمەش کۆمەڵی کاڵامان ئەبێ لە داهاتووە و ئێستاش هەمانەکەبتوانین لەو بازارانەیە ساخی بکەینەوە باشە ئوردن تەنها مەبەستیانەکە کۆمپانیەکانی خۆیان بێن لە هەرێمی کوردستان و کار لە بواری وەبەرهێنان و بازرگانی بکەن یاخود ئەم دەرفەتە بۆ هەرێمی کوردستانیش هەیە کە بچێتە ئەوێ و لەوێ بڕنەوەکیلی خۆی هەبێت یاخود کۆمپانیە خۆی هەبێت و کاری وەبەرهێنان بکات کامە ئەوەندەی ئاگادارم هەڵەنە نزیکەی دەبۆ 115 کۆمپانیە ئوردنی لە هەرێمی کوردستان بە گشتی کار دەکەن لە ڕاستی هەنار خان ئەوە ڕاستییەکی باشە کە ئەوان ئیجابێتێک هەبوو لەوەی هەم
وبرهنران وبازرگانانی اوان روب کنه ایما و هم هی ایمش بشیت اوشینه چکم لکرکردن معنی وکو وفدکه هم طبعا سروکی دیوانی انجومنی وزیران داوائی لکردن که راست خوله وی لجنه پیک هات و گروپ پیک هات و گروپی پیوندی که لوزارتکانی اوان لگل وزارتکانی ایما هل وی دست نشانی کسکانیش کرده کرا یکسر کار کن لسر باب لا اردن کار کن لا هلو لا لا هلو لا و بریارش در آلمانی چواری سالی ده هاتوا اوان وفدی کی گوری اوان بیت ایرا و کربندی کی زور گوره بکری بو او بابتا اما بو خوی نک اوی که هر بلیم ام وفدان ایجابیت یک لویا حبو که اوان ما بستیان بو دو هر دولا ما بستیان بو ایما اوان فرصه فرصت کانو هلا کانی خواین خسته بر دستیم اگر ایم خالقی ایم بچه لیو کار که ولی همان کاتیش پیان خوش بود که آوان و برای نروسر مدار کانی آوان روکن ایره تا بتوانن از منی کلیره ل و کار کردن لیره طبعا سرمایه کاتی و برای نریک یا راست سرمایه که بناوشکی خویم آوانش سود ل گنج کنم زنن براسی ولاتیشی و کوردن خوان نوت نیا خوانی کاملش نیا بلام توانیه تی لرگی و برهنان و لرگی جولی کی بازرگانی و بتوانیه ولاته کی رک بخاطر و بوری کی مستقری هبی مستقری هبی و خوان بابلین حکومتی کی مستقر ل روی آبری و لگلوشا خوان بریه کی تحتی نیا لواری ل آبریا بلام توانیه تی کاری که ولاتی کی عریقی شد تو زنی سالگانی 1921 ولاته دام دلایی کی حب و یعنی وزارتی که کوچک شغل سال 1921 دامز هی لباس علاوه تو اینی وقتی با خوی کرب کاو و برهنان لای آوان هرچند لسالی 2008 و آوانیش برهنان کرد و پاش ایمن برام سودیان لازمونی ولاتانی دوربر و تکنولوژی دوربر ورگ تو اینی آن لبروی آوان ولاتی چی سر با خون ولاتی کنون شانشینی کی باش و ولات کشان نزیک هلا خالق و تو هنای اوه هی کب تو هنی پیوندی باش لگل دور برا بکه اما تو هنیو تی با خوی به بخوان جرخانی که آبودی باش با خوی تو هنی ولات که با شیوه لش شان آبودی کی مستقری که گازی هیچ شتک بول ما وی روزانه کلیه بون حسب کن بین ولاری میکروسان همشته لیره شبه لش شیوه پروژه به باری تندروستی به هر باری کی ترکلیه اخان زور جی سرنجی او به حسن لیرش هبه. ولی هبو ملی مگر نبود ولی اره ولی چند شتی کی زور گوره جیسن جی مقبول وانه آن وزارتی کتابتی آن هی بنایی وزارت الاقتصاد الرقمی و تنمیه و الریاده. یعنی اما سرکرداتی وزارتی که وزارتی آبوری جمعرایی. اما براسی وزارتی که روزانه و روزانه لسر کوی بابت کن داده و زنیاری ای به حکومت خارج کنی صالی چنا چی اکال بواری اقتصاد روزانه سجم و کو امل لیر بر برابری آمار من هی بر برابری گشتی آمار من هی بلام آن وزارتی کتابتا که زنی هر چند کسی حیا و چنی بیکارا و چنی ایشکا ولد کی ایشکا ول اقتصاد روزانه بر هم کانی چی و جوری بر هم کانی دهاتی چنا دهاتی چنا ول حاصل یعنی بر عصی وزارت یک بجمار قصد لگالا که اما جیسن جی اما بو و امش هیوامان خواست که بتوانی لگالوان لام با متیا نزیک بین ولجنی تایبت پیک هات بو اوی بتوانی امش سود لو از من ورگین اما حالتی کم حالتی دوام او انتوانیو انا لو برهنانا بشوی کی اسان ترکا لو برهن کن توانن پروژه کان آماده کاری پیش وخت یان بو کردو او اکات یک او برهن رکت لو انی زور به ما کم توانی پروژه ک دس به کار به له پروژه کله بروی به حکومت به هاو بشی کاری لگل هاو بشی کاری لگل او برهن رکان کردو او اسان کاری کی کردو ل روی خدمات او آماده کدنی بابلین سایت پلانی پروژه کن و پیش وقت دو پلانی پیش وقتی کاری هرچند امش لیوا دارم بتوانین سالانی نزدیک امش نشر رجای و برهنان من هبی که بتوانین پیش وقت آماده کاری با شونی پروژه کن با موقعی پروژه کن که و خدمات حکومت به هاو بشی یعنی تو بینی لوزارتی که لوانه کس جی سنجی اما بو بابلین سرکی دیوانی وزارتکه خوی اندامی گروپی کمپانی اکا بو
يعني اوان حكمتها بشرة يعني بشي كومبانيا كشو اوان بها بشي كاركان اما روتينات يعني كما بشي كما تلتو او كاركان زين كنا خوي وبرهنان شي وبرهني دلنيائية يعني سرمعدار دار بيوستي با اوهاية تو دلنيائي كيتوا يعني ما تسكن دايما حكمت كاتيا هاو بشي بي لقال وبرهنان للبروجيكا دلنيائي كي زورتر ايو برهنان وكو همو دنيا شزاني الله سرمعدار ترسنوكا ما بس لويا دوشتا كان بابلين لاني امنيه دائما اما كرينجي لسر سرمايه وسرمايه داران هي ودوم حكومتك هاو بشيكا دلنيايك يا با وبرهنرو بازرغانو سرمايه داري ولاد باشا سباس سباس بو كاك عزيز سعيد كجنابي ام بربري جشتي وبرهناني سليماني سباس بو اماده بون سباس بورن كرنا كانو سركوتوبن سباس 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 بو اماده بون